ئەو ئاوازە و گۆرانی یەکەم پێشکەش بە مامە زەید زیزۆی گوڵ کە لە زۆربەی دانیشتنەکانە دووبارەم کردوێتەوە. گۆرانی هەر ئەڵێم باشم باشم پێشکەش بە هیوادارم بەدڵی بێ. ئێڵە. ئای یار ئەڵێم باشم باشم بەس بەخوای درۆەکەم، هەر ئەڵێم باشم باشم بەس بەخوای درۆەکەم، پێم بڵێ چۆنا باش بم گەر دوور بم لە یارەکەم. ئای ئەو یارە چەنیای کردم جێیەشتم تاقانەکەم، وتم ئازیزم مەڕۆ دوای تۆ ڕوو لە چۆ بکەم. ئای بەڵام جۆی بەوە نەدا جێیەشتم تاقانەکەم، تاقانم باوانەکەم عشقم ماڵ و حاڵەکەم، ئێستەش بە یادی جاران سەیادگاریەکان دەکەم، هەمووی دێنەوە بیرم پێم بڵێ چۆن لە بیرت کەم، هەمووی دێنەوە بیرم پێم بڵێ چۆن لە بیرت کەم. بە فرمێسکی چاوانم وێنەکانت تەڕەکەم، بە فرمێسکی چاوانم وێنەکانت تەڕەکەم، هەموو کاتێ لە بیرمی ئازیزم هەی دڵەکەم، هەموو کاتێ لە بیرمی ئازیزم هەی دڵەک. ئەی پێشکەش بە مامە زەید، پێشکەش بە مامە زەید، ئەو بەندەی پێشکەشەکەم هەتاکو ڕۆژی مردن وعد خزمەتی بکەم، هەتاکو ڕۆژی مردن وعد خزمەتی بکەم. بەخۆشی بیلال بەزاز بۆ برا پیاوانەکەم، خۆشی ئیزۆ بەزازە ئەوە ناوی تێیەکەم، بۆ مؤەیەد لەگ هەڵێم، بۆ مؤەیەد لەگ هەڵێم، ئەو سڵاوەی لێیەکەم، سڵاو بێ لە ڕێناز گۆڵ بۆ برا پیاوانەکەم. خۆشی ڕێباز ئیسکانی، خۆشی ڕێباز ئیسکانی، سڵاویەکی لێیەکەم، بۆ مؤەیەد سیانە برا بەدەمارەکەم، یادی عیماد کورانی ناچوانم لە بیریکەم، پێشکەش بە نیاد ڕەشید بۆ برا پیاوانەکەم، ئەوەم باشی بۆ ئەڵێم ئەمڕۆ خزمەتی یەکەم. هەی ڕۆژگار بۆ ئای لێ هاتووە، ڕۆژگار پارە پارەیە، ڕۆژگار بۆ ئای لێ هاتووە، ڕۆژگار پارە پارەیە، لەگەڵ یەکا ناکۆکن برا لەگەڵ برایە. هەی گەر گیرفانت گەرم بێ ئەڵێن چەند پیاوانەیە، قسەی نەشیا و پڕ و پووچ لای ئەوان شاهانەیە. هەی بڕیاری نادروست بە قسەت نەگەڕاوەیە، بە چەمەنیش مناڵ بیت جێگات لەسەرەوەیە. هەی خودایە کەس نەبوون نەبێ لەم ڕۆژ و سەردەمەیە، خدا کەس نەبوون نەبێ لەم ڕۆژ و سەردەمەیە، هیچ کەسێ لێت ناپرسێت ماڵت لە کام لاوەیە. هەی قسەی باش و ڕاستیشکەی قسەکەت گەڕاوەیە، کارێکی هەڵە بکەی ئەڵێن سەر ئاژاوەیە، خودایە ڕەحمێک بکەی ئاوێکەی بەم ئاگرەیە، خودایە ڕەحمێک بکەی ئاوێکەی بەم ئاگرەیە، لە لای مامە زەیدم خۆی دڵسۆزی بەندەیە، لە لای مامە زەیدم خۆی دڵسۆزی بەندەیە. ئەوە باشی بۆ هەڵێم، ئەوە باشی بۆ هەڵێم، بۆ ئەو کوڕە پیاوانەیە. زیرەک. هەی یار بە ماچی لێوانی دەردی دڵ ساڕێژەکات، یار بە ماچی لێوانی دەردی دڵ ساڕێژەکات، نیگا و تەمەشاکردنی مێشکم ڤێرژن ئەکات. هەی یەکجار لە باوەشکردنی تا مردن موحتاجەکات، لەگەڵی تێکەڵاو بیر زۆر سەخت هۆگرتەکات. هەی ئەو کاتەی پێ ئەکەنیت نیگای ڕێک لە مانگەکات، کە بە ڕێگایە ئەڕوا عالەم تەمەشایەکات. هەی ئەچنە سەرڕێی هەوەسن سڵاوێکیان لێ بکات، خاوەنی چۆن ئەهێڵن ئاوا بڕوا پیاسەکار، بەرتیری نەفەسکەوێ خوا گوناحباریان ئەکات، وەک دەرمان و شفایە چارەی گشت دەردێکەکات، بۆ بەدەستهێنانی ئەو ئەرکان ڕوو لە خوا ئەکات. ئەپاڕێمەوە ئەڵێم خودا تۆ نسیبم کات، ئەپاڕێمەوە هەڵێم هەی خودا تۆ نسیبم کات. پێشکەش بە مامە زەید ئەرکان سڵاوی لێیەکات، بەخۆشی مامە زەید ئەرکان لە بیری ناکات. هەر بۆ زەردەشت تەنیایە بەندە چاوی ماچەکات، بۆ محەممەد گۆرانە نەڵێی لە بیرم ئەکات، بۆ محەممەد گۆرانە نەڵێی لە بیرم ئەکات. بە یادی کاکە زیرەک، بە یادی کاکە زیرەک بەندە سڵاوی لێیەکات، خۆشی بیلال بەزازە یعنی کوڕە پیاوانەکە. سڵاو لە مامە موئەیەد سیان. هەی ئەو کچە ڕۆشت و جێیەشم لە پڕ دیار نەماوم بوو، ئەو کچە ڕۆشت و جێیەشم لە پڕ دیار نەماوم بوو، ئەو کاتەم لە بیر ناچێ چەند ڕۆژێ پێش نەورۆز بوو. هەی لە دوای ئەو کاری چاوم هەر فرمێسک ڕشتم بوو، یەکەم جار کە من ناسیم زۆر کچێکی شەرمن بوو. هەی بەڵام کاتێکم زانی وەک شەیتان و وەکژم بوو، پێچ و پەنای زۆرە کرد سڕی دەریای بێبن بوو، وام ئەزانی ڕاستگۆیە بەس دەرچوو درۆزم بوو. لە لای مامە زەیدام ئەرکان سڵاوی بۆ تۆ بوو، ئەوە باشی بۆ ئەڵێم ئەرکانە تۆی لەبیر بوو، خۆشی مامە موئەیەد برادەر وەک برا بوو، تۆ سەیری دسمی بکە هەتی و چەنە خەڵەو بوو. هەی دارێکە بێگەڵا بوو هیچ کات سێبەری نییە، دارێکە بێگەڵا بوو هیچ کات سێبەری نییە، مانگیش لە چواردە لایدا شەوق و قەمەری نییە. هەی دڵێک یادی خوای نەبێت بۆ کێشە سەبری نییە، ئەڵماس بدرەوشێتەوە لە لای کوێر قەدری نییە. هەی درۆ چەشەنەی چونکە ڕێگری نییە، هەژارێ لێی بقەومێ کەس خەبەری بۆی نییە. هەی چونکە بۆ خودا ژیاوە دۆستی سەرسەری نییە، باسی دەوڵەمەند ناکەم چون هەر یەک زەمینی نییە. ئای سەروەتەکەت حەرام بێ، سەروەتەکەت حەرام بێ، قەت خێر و بەری نییە، سەگێک هار بێ لەم ڕۆژە 40 ڕۆژان عومری نییە. هەی سەگێک هار بێ لەم ڕۆژە 40 ڕۆژان عومری نییە، ئینسان زمانی بگرێ ئاژاوە و شەڕی نییە، پیاو خۆی ئامادە کرد بێ غەمی سەفەری نییە، کێ بۆ خوا شەهید بکرێ عەزابی قەبری نییە، هەموو کەسێ وەک زەید کاکە کەپڵی جوانی نییە، هەموو کەسێ وەک زەید خۆخلی جوانی نییە، خۆشی مامە زەیدە بۆ تۆ ئەم گۆرانییە، بە خۆشی مامە بیلال، بە خۆشی مامە بیلال، بەدینم حەلی نییە، بۆ موئەیەد لەک هەڵێم پێم نەڵی دەنگی نییە، بە خۆشی مامە ڕێناز بۆ چۆ ئەم گۆرانییە، خۆشی مامە ڕێبازە ئەو کوڕە ئیسکانییە. ئەجی بزی.